کە باس لە ناڕاستگۆییەکە لەگەڵ منداڵەکانمان، ئەم شێوازی مامەڵەکردنە ئایا تا چەند ڕێگایەکی خراپە بۆ ئایندەی مناڵەکە و واش لە مناڵەکە بکا کە ڕەفتارێکی جیاوازی هەبێ؟ ڕۆڵی دایک و باوک لەم نێوەندەیا چییە کە بتوانن بە شێوازێکی ڕاستگۆیانە و بەپێی قۆناغەکانی تەمەنی مناڵەکە مامەڵە لەگەڵ منداڵەکەیان بکەن؟ ئایا ئەم هۆشیارییە هەیە و دوای پەروەردەکردنی ناو خێزان، ئێمە پەروەردەی کەمان هەیە لە نێو باخچە و هەتا ئەگاتە قۆناغەکانی خوێندنیش، ئەمانەش مامەڵەیەکن کە مامۆستا لەگەڵ منداڵا ئەیکا، ئەم دوو هەماهەنگییە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە مناڵەکانمان ناڕاستگۆ نەبین لەگەڵیانا، چونکە ڕاستە ئەزانین زۆر جار دەڵێین ئەمە مناڵە لەوانەیە لەم بابەتە تێنەگات، بەڵام تۆ ناڕاستگۆیەکە بەرامبەر کردووە، ئەمە وا ئەکات کە مناڵە لە داهاتووە کەسێکی تەندروست نەبێت یاخود مامەڵەیەکی نێوان دایک و باوکەکان ئەمە تا چەند مناڵەکە ڕەنگدانەوەی بێ لەسەر مناڵەکە بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز کاک سەرکار عەلی وەکو ماستەر لە دەروونناسی پەروەردەیە بەڕێزیان ئیستا لە ستۆدیۆ ئامادەیە کاک سەرکار زۆر بەخێر بێی سپاس بۆ بەیانی باش بێ ئامادەبوونت. بەخێر بێی کاک بە ناوی سەرکار. خوای گەورە سڵاو لە ئێوەش سڵاو لە بینەرانی کورسات. زۆر سپاس ئەم دەستەواژەیە هەر بەکاریەنی ت بۆ منداڵ بێ بۆ گەورە بێ هەر شتێکی ناتەندروستە گاڵین ناڕاستگۆیی ئەگەر ئەم ناڕاستگۆیە لەگەڵ مناڵا بەکار بێنین چی لێکەوتەیەکی ئەبێ و چی خراپیەک لەسەر ئەم مناڵە بەجێ ئەڵێ؟ خۆی لە ڕاستیا ئەوە ڕاست کەینەوە بە عام وشەی درۆکردن بەکارێنین بەداخەوە بۆ بە سترۆتایپێکی ناشرین ئێمە کرێ ڕاستی کەینەوە بۆ ناڕاستگۆیی چونکە بنەڕەتی شتەکان جوانن شتێک ناشرینیان ئەکا بنەڕەتی شتەکان ڕاستن بە بۆنەی شتێکەوە تێکەچن بۆیە دەستەواژەی درۆکردنەکە بەکار بێنین مانایەکی زۆر نێگەتیڤتری هەیە بەڵام کاتێک کە ئەڵێی ناڕاستگۆیی ئەکرێ شتێک لە شوێنی خۆی نەمابێ و لە بارودۆخێکی کاتیا بێ و دواتر بگەڕێتەوە بۆ شوێنە ڕاستەکەی خۆی بۆیە ناڕاستگۆیی زۆر زۆر باشترە بە تایبەتی لە پەروەردەکردن لە ناو قوتابخانە لە ماڵەوە لەگەڵ مناڵەکانا. لە ڕاستیا بابەتی ناڕاستگۆیی لە لای مناڵ بابەتێکی زۆر زۆر ئاسایی ئەبێ ئێمە لە سەرەتاوە وەریگرین چونکە یەکەم نیشانەی بیرمەندی مناڵ پەیدابوونی ئەقڵ لە لای منداڵ پەیدابوونی بیرکردنەوە لە لای منداڵ بریتیە لە بەرگریکردن لە خود کاتێ مناڵ بەرگریەکا لە خۆی لە سزایەک خۆی پارێزێ ئەیەوێ شتێک بەدەست بێنێ درۆکا یان با بڵێین ناڕاستگۆ بێ بۆیە کاتێک کە تۆ مناڵێک ئەبینی بۆ یەکەم جار کە ناڕاستگۆیەکی لێ بینی ئەوە نیشانەی ئەوەیە ئەو مناڵە ئەقڵی بۆ پەیا بووە ئەمە لە ڕووی فەلسەفیەوە ئاوا لێکدانەوەی بۆ کرێ ئەما پێناسەی با بڵێین درۆکردن یان ناڕاستگۆیی شاردنەوەی شتێکە بە ئەنقەست لە پێناوی بەرژەوەندییەکە زۆر بە سادەیی بۆیە یەک لە چەمکە زۆر گەورەکان لە ئاینەکانا لە فەلسەفەکانا لە بواری پەروەردە لە بواری دەروونناسیا بابەتی ڕاستگۆیی ئینسانەکانە زۆربەی زۆری پێغەمبەران زۆربەی زۆری کەسە گەورەکان تایبەتمەندی گەوریان بریتی بووە لە ڕاستگۆی دەستپاکی بۆیە ڕاستگۆی دەستپاکی یەکێکە لە گرنگترین بەهاکان لە پڕۆگرامە پەروەردەی نێودەوڵەتیەکانە. باشە کەواتە کاک سەرکار ئەزانین مناڵ لە تەمەنێکا پەنا ئەباتە بەر ئەوەی کە ناڕاستگۆ بێ لەگەڵ دایک و باوک و چواردەورەکەیا بۆچی مناڵ لەم تەمەنەیا دەست ئەکات بە ئەم ناڕاستگۆییە ئایا ئەمە شتێکی ئاساییە لە هەموو مناڵێکا هەیە چونکە زۆر کات دایک و باوک زۆر خەفەتە خوا زۆر خەمیەتی ئەڵێ مناڵەکەم فێری درۆکردن بووە ناڕاستگۆیە لەگەڵما نازانم بۆچی وای لێ هاتووە هۆکارەکەی چیە بۆچی مناڵ وای لێت؟ هۆکارەکەی پەروەردەی خێزانییە ئەمە ئەبێ ئەو دایک و باوکە ڕاستەوخۆ بچنەوە ناو خۆیان پێش ئەوەی بچنە ناو مناڵەکە ئەچن تەحلیلاتی مناڵەکە ئەکەن یەکەم جار تەحلیلاتی خۆتان بکەن ئایا ئێمە هۆکاری کۆمەڵی هۆکارمان هەیە بۆ لە ڕاستیا بۆ ناڕاستگۆی یەک لەوانە نەبوونی پەیوەندیی باش لە نێوان دایک و باوک و مناڵە کە لەم ڕۆژگارەیا کە بینین پەیوەندی نێوان دایک و باوک و مناڵ باش نییە بە تایبەتی بۆچی باش نییە؟ بێ پەیوەندیە باشەکە چۆن بێ؟ کات بۆ یەکتری تەرخان ناکەن کات بۆ مناڵەکە تەرخان ناکا بۆ نمونە چۆن دایک و باوکە بە مۆبایلێکەوە مەشغوڵە مناڵەکەش بە مۆبایلێکەوە مەشغوڵە دایک و باوکە کاتێکی زۆر بۆ ئیش و کار دانێن مناڵەکە لە باخچەیە دوای یەتەوە دایک و باوکە خەریکی ئیسراحەت و خەوتن و نان خواردن مناڵەکەش بە هەمان شێواز شەو کاتێکیان هەیە جاری وایە لە میوانی بەسەرێ بن ڕەنگە باوکەکە لە کافتریایەک لە شوێنێک لەگەڵ برادەرەکانی خەریکی ئیسراحەت بێ بۆیە سەیرەکەی کەمترین کات بۆ مناڵەکە دانرێ و ئەمە یەکێکە لە گرفتە گەورەکانی پەروەردە لە دنیایا بەشێکی زۆری ئەو دایکان و باوکانەش کە نایانەوێ زۆر مناڵیان بێ هۆکارەکەی ئەوەیە کاتیان نیە بۆ مناڵەکانیان نەک سەرمایەیان نەبێت چونکە کەسی وا هەیە بەڕاستی سەرمایەکی باشی هەیە بەس کاتی نیە بۆ مناڵەکەی لەبەر زۆری ئیش و کار ئەمەش لەناو چینە زۆر زۆر ماندووەکانی کۆمەڵگا لەوانە دکتۆر ئەندازیار ئەوانەی کە زۆر زۆر سەرقاڵن لەناو کۆمەڵگایە سیاسیەکان بازرگانەکان کاتێکی زۆر زۆر کەمیان هەیە بۆ مناڵەکان بۆیە کاتێک کە ئەڵێن پەیوەندی باش باسی گرنگی پێدان ئەکەین گرنگی پێدان کەمە. حاڵەتێکی تر کە واکا مناڵ بەڕاستی ناڕاستگۆ بێ بابەتی سزادانە. باشە هەر با لەسەر ئەو گرنگی پێدانە بوەستم کاک سەرکار چۆن گرنگی پێنەدان ئەبێتە هۆکارێک بۆی کە مناڵ پەنا بەرێتە بەر ناڕاستگۆیی. بۆ نموونە کاتێک کە تۆ گرنگی بە مناڵەکەت نای توانای ئەوەت نییە کاتێکی باشی بۆ تەرخان کەی فێری بەها ئەخلاقیەکانی ناو خێزانەکەت و کۆمەڵگاکەتی بکەی. کاتێ مرۆڤ فێری بەها ئەخلاقیەکان ناکرێ ڕاستگۆی نابێ بە بەها لەلای. دەستپاکی نابێ بە بەها لەلای. بۆیە بردنی شتێک بەلای ئەوەوە بریتیە لە کردارێکی ئاسایی ڕۆژانە. ناڕاستی وتنێک لەگەڵ مامۆستایا شتێکی ئاساییە. مامۆستا کە ئەڵێ سەعی بکە سەعی ناکات، کە دایک و باوکی پێی ئەڵێن سەعی بکە و خەریکی مۆبایلە، پێی وایە بڵێ بە دایک و باوکی سەعیم کردووە شتێکی ئاسایی وتووە. بۆ لەبەر الاساسەوە فێری بەهاکە نەکراوە. کەی ڕاستە. فێری بەهاکە بێ کە تۆ باشە. ڕێک بی لەگەڵیا. کەی فێری بەهاکە بێ کاتێک کە ببینێ دایک و باوکەکە ڕاستگۆن. کەی بەڵێ. فێری بەهاکە کرێ کە ببینێ دایک و باوکەکە پەیوەندیەکی باشیان هەیە لەگەڵیا لە کاتی وتنی ڕاستیەکە لێی توڕە نابن. باشە. فشاری بۆ نایەنن. زۆر کات ئێمە ئەڵێین بۆ نموونە کاریگەری دایک و باوک زۆر زۆر گرنگە بۆی کە مناڵەکە بزانێت چۆن فێری ڕاستگۆیی ئەبێت زۆر جار بە گفتوگۆش نییە لە ڕەفتارەکانەوە زۆر جارە مناڵە ناڕاستگۆ بێ بینێ کە دایک و باوکێک ناکۆکیان هەیە یاخود هەڵسوکەوتێکی نابەجێیەکەن ئەم مناڵە پەنا با بۆ لای یەکێکیان دوایەوە لای یەکێکی تریان ڕستەیەکی کە ئەکات ئەمانە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە مناڵ ڕەفتاری بگۆڕێ لەگەڵ دایک و باوکیان؟ من حەزەکەم ئەم شتە بە نوکتەیە بگەیەنم بەڵێ. لە برادەرێکمان لە ئێران خەریکی خوێندن بوو حەزی لە خواردنی ئێران نەبوو ئەیو گۆشتەکەیان کورە بەخوا گۆشتەکەیان ناخۆم مریشکەکەیان کورە بەخوا ئەویش ناخۆم نازانم ئەهاتە سەر لەفە کورە ئەویش ناخۆم کورە دە شەربەتێ ئەخۆم لەگەڵ سەمونێکا مەعیدە چوزانێ گۆشت چیە و شەربەت چیەوە ها ئەم قسە بۆ ئەقڵیش ڕاستە. بەڵێ. ئەم قسە بۆ ئەقڵیش ڕاستە بۆ کاتێک کە تۆ بە تەزبیحێکی پێ مناڵەکە داوای تەزبیحەکە ئەکا ئاوای لێکێڵی پشیلەکە خواردی دوای پێنج دەقە دیسان بەدەست تۆیە ئەم تۆ بە سوعبەت تۆم شتۆ بە مناڵەکە تۆ بەس ئەقڵی مناڵەکە بەڕاستی خەریکە تەحلیلاتی ئەو ناڕاستیەی تۆ ئەکا و ئەمە بۆ شتەکانی تریش ڕاستە مۆبایل ئەگری بەدەستەوە کات بۆ مناڵەکە تەرخان ناکەی ئەتەوێ یاریی یاریی لەگەڵا ئەکەی بۆ نمونە عەفو داوای ئەوە کە یاریی لەگەڵا بکەی کاتت نیە یاریەکەی لەگەڵا بکەی سەیرەکە تۆ سەرقاڵی بە شتێکەوە شتەکە شایەنی ئەوە نییە ئێ ئەم مناڵە دواجار درۆ لە ڕەفتارەکانی تۆ ئەبینێ ناڕاستگۆی لە ڕەفتارەکانی تۆ ئەبینێ و بۆ نمونە جاری وایە تۆ تەلەفونەکەی کەسێک پێت ئەڵێ لە کوێی ئەڵێ وەڵا لە ئیشم ئێ کاکە ئەمە تۆ بەو کەسە خۆت دەربازەکەی لە با بڵێین لە ئیشێکی قورس چوزانم لە پلانێک لە بەرنامەیەک لە چوونە دەرەوەیەک لە خزمێک لە سەردانێک لە هەر شتێک بەڵام دواجار تۆ خەریکی مناڵەکە فێری ناڕاستگۆییەکەی. مناڵەکە گوێی لێتە. ئا یانی بەڵێ. مێشکی مناڵەکە نیشانەیەکی پرسیار سەرسوڕمانی تیا دروست ئەبێ ئەخۆ ئێمە لە ماڵەوە دانیشتووین یا خۆ بە مناڵەکە ئەڵێی وەڵا بڵێ باوکم لە ماڵەوە نییە بڵێ دایکم لە ماڵەوە نییە بڵێ ها ئەم وشە باوانەی کە هەیە خۆت و فێری مناڵەکە خۆت ئەکەی. فێری مناڵەکەی ئەکەی بەڕاستی یانی یا بۆ بەداخەوە. نموونە پێی ئەڵێی ئێمە فڵانە شتمان کرد گەر پرسیاریان لێ کردی لەسەر بڵێ ئێمە شتی وامان نەکردووە نا وای پێ مەڵێ ئەسڵەن ئەم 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 شتێک کە تۆ پێی ئەڵێی شتێک لە ماڵەوە ڕوویاوە پێویست ناکات لە دەرەوە باسی کەی یان پێی بڵێ ئێمە وانین و ئاواین تۆ فێری شتە خراپەکەی مەکە فێری ئەوەی کە بڵێ ئەمە پێی وترێ نهێنی پارێزی لە ماڵەوە فێری پەروەردەی ئەوەی بکە کە شتێکی ماڵەوە تایبەتە بە ماڵەوە شتێکی دەرەوە تایبەتە بە ماڵەوە تۆ کیانێکی لە ماڵەکەی ئێمە تۆ یەکەیەکی لە ماڵەکەی ئێمە تۆ وجودێکی لە ماڵەکەی ئێمە تۆ ئەم شتانە تایبەتن بە تۆ تایبەت نییە بە برادەرەکەت بیزانێ تایبەت نییە بە دراوسێکەمان بیزانێ وەک چۆن ئێمە تایبەتمەندێکی دراوسێکەمان نازانین و گرنگیش نییە بیزانین دروستە باشە. یانی ئەمە فێرکردنی مناڵەکە گرنگە بۆ ئێمە سەیرکە کاک سەرکۆ چەند جارێک لەگە بەرنامەی لەگەڵ تۆیا باسم کردووە بەڵێ. هەمووی ئەگەڕێتەوە بۆ ئیهمالی دایک و باوک ڕاستە. هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەوی کە ئێمە بەداخەوە. خیر الامور اوسطها وەسەتەکە ناگرین کاتمان نیە بۆ مناڵەکەی دابین کەین کە کاتمان نیە بۆی دابین کەین هین بە ئاسانترین شێوە ئەیپەڕێنینەوە کاتمان تاقەتمان نیە یاری لەگەڵا بکەین موبایلێکی هینە دەست تاقەتمان نیە مەسەلەن بۆ نمونە پەروەردەی کەین ئەینە دەست قوتابخانە تاقەتمان نیە بۆ نمونە فێری کەین خواردنێکی تەندروست بەکاربێنێ هەر خواردنێ بخوا گرنگ نیە بەلامانەوە دوای ئەوە کە توشی حاڵەتێکە بێت ئێمەین ئەمانەوێ چارەسەری حاڵەتەکە بکەین کاکە با ئێمە ڕێگری لە کێشەکە بکەین ئێمە لە بواری باش. پەروەردەشا کێشەمان هەیە. کورە بەداخەوە ئێستا باوەشکردنەکەش نەماوە یانی زۆر کەس هەیە دایک هەیە ئەڵێ مناڵەکەی یاوەتە دەست ئەو کەسانەی کە لە ماڵەکانا ئیش ئەکەن بەڕاستی شیرەکە ئەو بۆیەکا ئەی گەڕانەکە ئەوەی بووە بە گەڕێنێ حەلیمەت و سەعدیە. یانی ئیتر ئەم دایکە بە سێرەکا یانی ئیتر خۆ دایک چییە ئەو هەست و سۆزەی کە لە باوەشگرتنێکە و لە ئامێزگرتنێکە و تێکەڵبوونی بە خۆیەتی و یانی ئەم شتانە بەڕاستی زۆر زۆر کاڵ بۆتەوە ئەگەر بەم شێوازە بێ خراپتر نابێت و بە بارودۆخی ئەم دڵنیایی مناڵە بۆ خراپترە بێ داهاتووی. ئێمە ئێمە هۆکارەکانی ترمان باس نەکرد تۆ سەیری کە ئەو دایک و باوکە بەشێک لە دایکان و باوکان ڕەنگە باسی خۆمان نەکەین بۆ منە ڕەنگە عایلەیەکی سوننەتی بین بەس تۆ بەشێک لە دایکان و باوکان کەمترین کات مناڵەکە بینن تۆ سا ئەزانی شتێک هەیە پێ وترێ second home second home وەڵا خۆ ڕەنگە بەم ڕۆژگارە شتی تازەیە ئیتر. خانمان خانمان باشتر بزانن بەدەر لە ڕەوزە و دایەنگە شتێک هەیە پێ وترێ second home تۆ دەی شەو. کۆبوونەوەیەکی عایلەیتان هەیە، نۆی شەو کۆبوونەوەیەکی عایلەیتان هەیە، تاقەتتان نیە مناڵەکان بەرن سەرتان لێ تێک بەن، مناڵەکان ئەبەن بۆ second home دایاننێن نازانن لەوێ خەریکی چین، یاریەکەن، ئەخەون، نانەخۆن، چیەکەن چی ناکەن، یەعنی تۆ سەیری کە لەم ژینگە کۆمەڵایەتیەش کە هەیە زەرورە مناڵەکە چوار مناڵی تر ببینێ تەمەتوع بەوە بینێ لەبەرئەوەی بێتاقەتی نەکا سەری لێ تێک نایە هەڵپەڕکێی خۆت بکەی جێی خۆت بگۆڕی مناڵەکە نابێ لەگەڵ خۆتا ئاخر کاکە ئەمە زۆر زۆر گرفتە ئێ تۆ ئێ تۆ ئەسڵەن بۆ مناڵە بووە بۆ بۆ مناڵە بووە یانی پرسیارەکە ئەمەیە یانی تۆ بەردەوام لەگەڵ خۆشتا خەریکی ناڕاستگۆیت مناڵە بووە حەز ناکەی پەروەردەی یانی بۆ کۆمەڵگە مناڵە بووە زەواجی کردووە بۆ کۆمەڵگە زەواجی کردووە مناڵە بووە بۆ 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 کۆمەڵگە مناڵە بووە یانی سەراپا ژیانەکە لە لە فەیکایە ئەمە ئەمە زۆر زۆر مشکیلەیە من تێم گەیەن یانی جوابێک چیە بۆ مەوزوعی second home؟ دکتۆری کەیفی خۆتە موهەندیسی کەیفی خۆتە کاکە وتمان پارتێک لە ڕەوزایە بەشێکی لە دایەنگەیە کە دایەنگەکەش غەڵەتە باشە بۆ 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 شەو لە لە second home بێت بۆ ئێوارەکەی کە ئیشێکت هەیە لە second home بێت بۆ تەکسیەکە لە ڕەوزەکەوە بیبا بۆ second home ەکە یان هەمان ڕەوزە second home ی هەیە ماڵی دووەم ئەی هاوار یانی نازانی چی بڵێی باشە کارەساتە یانی مناڵەکە هەر دایک و باوکی نابینێ. باشە ڕەنگە ئەو second home ئەو ماڵی دووەمە بۆ هەندێ حاڵەت گرنگ بێ خوانەخواستە پرسەیەکە با شتێکی لەو حاڵەتانەیە تۆ چەند کاتژمێرێک مناڵەکە بەری ڕەنگە ئاسایی بێ بۆ ئەوە بەڵام تۆ لە کەیف و خۆشی خۆتا بیت و مناڵەکەتی لێ بێ بەشکەی بەڕاستی ئەوە کارێکی نەشیاو و خراپە بەڵام کاک سەرکار وتت بۆ نمونە هۆکاری تر هەیە کەوا لە مناڵەکات مناڵ پەنا بەرێتە بەر درۆکردن ناڕاستگۆ بێ لەگەڵیا پێمان بڵێ مامۆستا هۆکارەکانی تر چییە؟ یەک لەوانە فشاری زۆری ماڵەوە یا بۆ نمونە سەتحی ئینتیزاراتی ماڵەوە زۆر بەرزە چاوەڕێی شتی گەورە لە مناڵەکە کەن ئێمە نمونەمان هەیە کە دایک و باوکە چاوەڕێیان کردووە مناڵەکە لە پۆلی دوانزەیا سەد بێنێ 99 بێنێ 98 بێنێ ئێ کاکە ئەم مناڵە 700 point ی لەبەردەسایە لە حەوت دەرزا تۆ بۆ چاوەڕێی ئەوەکەی ئیلا دەرەجە بەرزە بەرزەکە بێنێ یەک بژاردە بۆ مناڵێڵتەوە ئێ خۆ 99 هەر ڕاستە هەمان بەش وەریەگرێ 98 یش هەر وەرەگرێ ئێ 97 یش هەر وەرەگرێ کاک یانی تۆ بۆ ئەوەنە ئینتیزارەتەکەت بەرزە سەیرەکەی مناڵەکە توشی نەخۆشی دەرونی ئەبێ ڕاستە. توشی یانی سەدمە ئەبێ تێگەی فێری درۆ ئەبێ یان مەسەن بۆ منە لەم پۆلە خوارترەکانە دەسەکا بە گریان ئێمە لە مەکتەبە ئەهلیەکانا چەندین حاڵەتی ترس و دەستکردن بە گریانمان هەیە مەکتەبەکە تەرک ناکا ناڕواتەوە ناچێتە ناو پاسەکە تێگەی ئەڵێ تا مامۆسا نەیە لەگەڵما ڕوونکردنەوە نایە بە دایک و باوکم من ناڕۆمەوە ئەبێ بم دەرەجەکەم بۆ بکەن بە لە دە لە دە دەرەجەکەم بۆ بکەن بە سەد لە سەد یەعنی چی من لەوە ئەوە نەمێناوە دایکم ئەمکوژێ باوکم لێمەیە خۆ ڕەنگە وا نەبێت بەس ئەم دایکە چاوەڕانێکی زۆر زۆر گەورەی هەیە لە مناڵە ئینجا ئەمە بۆ ڕاستگۆیەکەش ڕاستە کاتێ مناڵەکە غەڵەتێک ئەکا تۆ نابێت چاوەڕانێکی زۆر گەورەت لێی هەبێ لە مەجلیسێکا دانیشتوون قسەیەکی غەڵەت ئەکا نابێت چاوەڕانێکی زۆر گەورەت لێی هەبێ سەیرەکەی شتێکی شکانووە بە ناڕاستی پێت ئەڵێ نابێت چاوەڕانێکی زۆر گەورەت لێی هەبێ ئەمە یەکێکە لە غەڵەتەکان کە وا ئەکا مناڵ یانی ناڕاستگۆ بێت یەک لە بابەتەکان وەکو وتمان سزادانی مناڵە ئەم مناڵە وا هەست کا کە ئەم شتە باس کات ڕاستگۆ بێت سزا ئەدرێت چونکە خۆتان ئەزانن لە ئاینی ئیسلاما شتێک لەوانەی کە زۆر زۆر نەهی لێکراوە مەوزوعی درۆکردنە یانی ئەڵێ هەرچیەکەی درۆ مەکە تەنانەت ئەگەر تۆ دەست پاکیش نەبی پێت بڵێن کاکە فڵانە شت تۆ بردووتە ئەگەر ڕاستگۆ بێ ئەڵێی بەڵێ من بردوومە ناچاری بۆ کەسەکەی بگێڕیتەوە یانی درۆ نەکردن یا ناڕاستگۆیی زۆر زۆر خراپە بۆیە بەڕاستی وە ئاسانترین ڕێگەشە کە ئینسان پەنای بۆ با تۆ فڵانە شت شکان نا من نەبووم ئاگام لێی نییە تێگەی یەکسەر یەکسەر تۆ توانی بەرگری لە خۆت بکەی بۆیە بەڕاستی فشاری زۆری ماڵەوە ئینتیزاراتی بەرز لە مناڵەکە خاڵێکی تر وەک وتمان سزادانی مناڵەکە هەموو کەمی پەیوەندی باش کەمی گرنگی پێدان ئەمانە هەمووی سەرە کێشە باشە بۆ کاک سەرکار درۆ کردن. بۆ مناڵێک ئەگەر لە خێزانێکا چەند مناڵێک هەبێ ڕاگرتنی هاوسەنگی دایک و باوک بۆ ئەو مناڵانە بۆی کە تۆ خۆ نەیت ئەم کوڕەیان و ئەو دوانەی کە کچن وا لەوانیش بکەی کە هەوڵ بەن کۆمەڵێک درۆ یان ناڕاستگۆیی بکەن بۆی کە ئەوانیش بێنەو ئاستە باوکەکە زیاتر هۆگری بێت یاخود ئەوەی بکات ڕۆڵی دایک و باوک لەم نێوەندەیا چۆنە؟ خۆی درۆکردن لەم حاڵەتەیا چی پێوترێ ئەوەش یەکێکە لە خاڵەکان با بڵێین کەسەکە بۆ خۆنواندن درۆکە مەسەلەن یا ناڕاستگۆیەک ئەڵێ بۆ نمونە دایک و باوک زۆر گرنگی بەم مناڵەیەن بۆ منە لە point ێکا باشە ئەوانیش هەوڵێن شتێک بدۆزنەوە کە خۆیانی پێ گەورەکەن ئەگەر واش نەبێ لەوە فێری درۆکردن ئەبێ. بەڵێ بەڵێ بە دڵنیایی چونکە تۆ مەسەلەن بۆ منە مناڵێکی تاقانە دەیە زۆر زۆر گرنگی پێی هەرچێکی باشەکە چەپڵەی بۆ لێی ستایشەکەی تێگەی یا مەسەلەن کەمی ستایش کردن جارێکی تر مناڵێکیان ستایش ئەکەی مناڵێکی تریان ستایش ناکەی یا مناڵە هەر ستایش ناکەی لەسەر کارە باشەکانی تۆ ستایشی ئەم مناڵە ناکەی دواجار هیچ دافعێکی نیە بۆی ڕاستگۆ بێ هی وەکو من و تۆ نیە هێشتا نەبووە بە بەها لەلای. چونکە ئینسان شتێک نەبێ بە بەها لەلای چاوەڕێی پاداشتێکە چاوەڕێی مەسەن بۆ منە من ئەگەر قسەی باش سوودگەیاندن بە کۆمەڵگا بەها نەبێ لەلام چاوەڕێکەم کە چوومە دەرەوە هەموو کەس دەست خۆشیم لێ بکات چاوەڕێکەم هەموو کەس پاداشتم بکات یا مەسەلەن جارەکانی تر ئەگەر بێمەوە بزانم دەستکەوتێکی مادی مەعنەوی تیانە بۆم نایەمەوە بەس کاتێک کە ئەمە بەهایە لەلام زۆر زۆر بە پێخۆشحاڵی وێم کاتی بۆ دابینەکەم ڕەنگە ئیشێکمە بێ ئیجازەی بۆ بکەم بۆ لەبەری بۆ بەها لام مەوزوعی ڕاستگۆیەکەش بە هەمان شێوازە کاتێک کە تۆ ستایشی مناڵەکە ناکەی کاتێک کە مناڵێکت بە بەسیترین شت گرنگی پێ ئەی مناڵەکانی تر گرنگی پێ نای سەیرەکەی تۆ بۆشایەک دروستە بێ لەم مناڵەیا بۆچی گرنگی بە من نادرێ پرسیارە ئەویش هەوڵەیە ئەمە جوبران کاتەوە بۆ خۆی قەرەبوو کاتەوە بۆ خۆی لە حاڵەتی قەرەبوو کردنەوەکەی ئاسایە بەلایە کە ناڕاستگۆ بێ. باشە کەواتە مامۆستا ئێستا کار لە کار ترازا مناڵەکە فێری درۆکردن و ناڕاستگۆیی بوو ئەبێت لەم کاتە دایک و باوک چۆن و بە چ شێوازێک مامەڵە لەگەڵ مناڵەکەیانا بکەن بۆی ئەم ناڕاستگۆیی پێ تەرک کەن دوور کەوێتەوە لێی؟ پێش هەموو شتێ وەکو وتمان ئەبێ چاوەڕوانی گەورەیان لە مناڵەکە نەبێ یانی زۆر زۆر ئاساییە حاڵەتی درۆکردن یان ناڕاستگۆیی لە مناڵا سەر هەڵبدات زۆر زۆر ئاسایە یانی مناڵێک کە ناڕاستگۆیە لە بارودۆخێکا تۆ بێ ئاسایی بی بەلایەوە ئەمە سادەترین ڕێگایە بۆ حەلکردنی بابەتەکە دوو تێگەشتن لە بابەتەکە ئایا مناڵەکە هۆکاری چی بووە ناڕاستگۆ بووە توندوتیژی من بووە فشارێکی زۆری بۆ هاتووە کەسانێک خراپ بوون لەگەڵیا لە سزا ئەترسێ ئەگەر ئەم حاڵەتانەمان هەیە ئێمە ئەم بارودۆخانە لابەین باشە ئەم بارودۆخانە بەچی لاچێ بە باشکردنەوەی پەیوەندی لەگەڵ مناڵەکەیا کاتێ مناڵێ لە تۆ ئەترسێ یانی پەیوەندیەکە لە ئەرقەلەیەکی قورسایە مناڵێک چۆن ئەبێ لە دایک و باوکی بترسێ؟ باشە کە مناڵێک درۆ کات ئەبێت تۆ چۆن مامەڵەی لەگەڵا بکەی زۆر دایک و باوک هەیە بە شتێک ئەیترسێنێت بۆی کە ئیتر ئەو مناڵە دوور کەوێتەوە لە درۆ تۆ پێمان بڵێ ڕێگا دروستەکە چیە بۆی کە مناڵ. نابێ من خۆم مەبدەئیەن لەگەڵ ئەوە باسی پاداشت و سزا ئەکەین مەبدەئیەن لەگەڵ بابەتی پاداشت و سزا نیم بە هیچ جۆرێک باشە. چونکە پاداشت و سزا مرۆڤێکت بۆ دروست ئەکا بەردەوام لە کاتی ڕەفتارە باشەکانیا چاوەڕێی شتێک ئەکات. چاوەڕێی پاداشتێک ڕاستە. ئەکا وە وایە. لە کاتی ڕەفتارە خراپەکانیا چاوەڕێی سزایەک بکات. ئێ ئەم مرۆڤە دواجار نابێتە مرۆڤێکی ئەخلاقی لە کۆمەڵگایا. مرۆڤ کاتێ ئەخلاقی دەرەکەوێ کە ڕەقیبێک نەبێ بەسەریەوە. کاتێ من باشم ئەوەیە کە کامێرەیەک نەبێ من باش بم. تۆ دیار نەبی من باش بم. دایک و باوکم دیار نەبێ من باش بم. ڕاستە. لەسەر جادە مرور دیار نەبێ من باش بم. سەعات یانزە و نیوی شەو لە ترافیک نەیەم ئەو باشی من ئا لەوێ دەرەکەوێ لە پەیوەستە ڕاستیا. ئەویش بە بە ئەخلاقەوە یانی تۆ تا بەڵێ. چەند لەو بوارەیا تۆ خۆت ڕەنگدانەوەیەکی باش دەبێ بۆی بە کە تەئکید. لەسەر مناڵەکەشێ یەک لە هەڵبێ. خاڵەکان بەڕاستی بۆی کە دایک و باوک چارەسەری کێشەی ڕا ناڕاستگۆی مناڵەکەی پێ بکا ئەوەیە کە بەڕاستی خۆی کەسێکی ڕاستگۆ بێت بەڵێ. ئەم شتە لە خۆیا وجود باتەوە یانی ئەمە چارەسەرە کە پێت ئەڵێم چارەسەری ئەم بابەتانە بە تایبەتی لە بواری دەروونناسیا کە ئێمە قسە ئەکەین هۆکار هەیە، کێشە هەیە، پێشنیار هەیە، چارەسەر هەیە. ڕاستە. چارەسەرەکان حەب و عیلاج نین بێین شتەکە چارەسەر بێ نا چارەسەرەکە پەیوەندی بە ژینگەکەوە هەیە ژینگەکە باشە. بگۆڕە مناڵەکە چاکە بێ عەلی وەردی ئەڵێ من لە دایکبووی بارودۆخێکی کۆمەڵایەتیم هەر هەڵەیەکم هەبێ بەشێکی بۆ بارودۆخە کۆمەڵایەتەکە گەڕێتەوە بە گۆڕانکاری من بە گۆڕینی بارودۆخە کۆمەڵایەتیەکەی من منیش گۆڕانکاریم بەسەرایەت بۆیە کاتێک کە مناڵەکە لە ژینگەیەکی ناڕاستگۆیە لە ماڵەوە تۆ ئەبێ ژینگە ناڕاستگۆیەکە بگۆڕی واتە لە خۆتەوە دەست پێ بکەی دوو ئەگەر ئەم مناڵە لە فشارێکی زۆر لە ترس و تۆقاندن لە لێدان لەمانە پەنای بردوە بۆ درۆکردن تۆ ئەبێ ئەمانە لابەی ئەمانە بە چی لاچێ بە چاککردنەوەی پەیوەندیەکەت لەگەڵ مناڵەکەیا پەیوەندی چاکبوونەوە بۆ لا ناچێت تۆ یەک جار باوەشی پیا بکەیت و بڵێی ئەو من پەیوەندیەکەم باشە لەگەڵیا ڕاستە. ماچێکی بکەی بیبەیتە دەرەوە شتێکی بۆ بکڕی ئەمە پرۆسەیەکی بەردەوامە لە سڵاوکردنەوە دەست پێکا کاتێ لە خەو هەڵەسێ خەوێکی خۆش. کەواتە بێ پشوو درێژ بی لەگەڵ بەیانیت باش مناڵەکەیا. بەڵێ پشوو درێژێکی زۆر زۆری هەیە ئەمە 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 پێی ئەڵێن پرۆسەی چارەسەر و ئەگەر پەروەردەشی کەی بە هەمان شێوازە. باشە هەندێ کات ئێمە ئەڵێین لەوانەیە لە چوارچێوەی خێزانەکەی خۆمانا ئەم شێوازە مامەڵەکردنە بەکار بێنین چەند گرنگە لەگەڵ شوێنی دووەمی دەرەوەیە ئیتر بۆ نموونە لە حەزانەیە لە ڕەوزەیە لە قوتابخانەیە هەماهەنگیەک هەبێ لەگەڵ مامۆستاکەیا ئایا ئەم مناڵە لە ماڵەوە ئێستا ڕەفتاری باش بووە درۆمان لەگەڵ ناکات زۆر شتێ پرسیار ئەکات لەگەڵی ئێمە وەڵامی یەینەوە ئایا لە خوێندنگا و لە دایەنگە و لە ڕەوزەکەش بە هەمان شێوە ئەو هەماهەنگی مامۆستا و دایک و باوکە تا چەند گرنگە بۆی کە مناڵە وەکۆی لانەوتی لای یاوە بێنیتەوە سەر ڕێگایەکی ڕاست و لەو ناڕاستگۆییە دوورکەوێتەوە. ئەگەر لای یابێ ئەگەر لای نەیابێ. باشە. ئێمە لە کۆمەڵێک قوتابخانە خەریکی پرۆگرامێکی پەروەردەیی کردارین. باشە. کۆمەڵێک feedback بۆ دایک و باوکە نێرینەوە کە ئەمانەوێ بزانین مناڵەکە خاڵی positive و negative ی چییە. دایک و باوکە پێی خۆش نییە ئێمە بزانین خاڵی positive و negative ی مناڵەکە چییە. بۆ؟ لەبەر ئەگەر ئێمە بمانەوێ پەرە بە مناڵەکە بێین ئەبێ خاڵە بەهێزەکانی بەهێزتر کەین، خاڵە لاوازەکانی بەهێز کەین. خاڵە بەهێزەکانی زەق کەینەوە بۆی لاوازەکانی نەمێنێ. تۆ وەکو دایک و باوک ئەبێ هەماهەنگ بی لەگەڵ قوتابخانە. و فشار بکەیت لە قوتابخانە کە مناڵەکەی تۆ تایبەتمەندی ئەمەیە من لە ماڵێکم گرنگیم بە پەروەردەی مناڵەکەم ماوە کاتێک کە تۆ ئەچتە دەرەوە قسە لە یا لە قوتابخانە قسە لەگەڵ دەرەوەکەی خۆت ئەزانی چیت لە بارایە خۆت ئەزانی چیت بە مناڵەکەت وتووە دایک و باوکیش باسی دەرەجەی مناڵەکە ئەکا هێ ئۆتۆماتیکی لەسەر ڕەفتارەکەی لاچووە تۆ گەر گرنگی بە ڕەفتاری مناڵەکەت ئەیی کە پێت وایە تووشی هەڵەیەک بووە ڕاستەوخۆ سەردانی قوتابخانە کەم لە عایلەی ئێمەیا ڕاستگۆیی پلەی یەکەمە وەفاداری پلەی دووەمە ڕێزگرتن لە گەورەکان پلەی سێیەمە، بۆیە ئێمە ئەمانەوێ مناڵەکەمان لەسەر دەستی قوتابخانەکەی ئێوە فێری ئەم شتە ناباشانە نەبێ، ئەگەر ئێوە لە خۆتان ڕانابینن تکایە با مناڵەکەمان لە قوتابخانەکەی بێتە دەرەوە، ئەگەر پێتان وایە ئێوە کەسانێکتان هەیە هانی مناڵەکانەیە لەسەر ئەم باشەکارییە پێمان بڵێن با ئێمە مناڵەکەمان تووشی گرفتێک بووە لە ڕاستگۆیی ئێمە قسەی لەگەڵا بکەین یانی دایک و باوک ئەبێ خۆی جەخت کاتەوە، بەداخەوە پەروەردە ئێستا لە ئەمڕۆیا چۆن ئەبێ حەق بیسەنی بەڕاستی ئەبێ مەوزوعی پەروەردەش تۆ بڕۆی حەقی مناڵەکەتە بیسەنیت مناڵەکەتە نێری بۆ دەرەجە ئۆکەی دەرەجەی نێ بەڵام مناڵێک دەرەچێ کە بەڕاستی لە کۆمەڵگا دواجار تۆ پێت ناخۆشە بووە بە دکتۆرێکی خراپ حەزتەکرد ڕاستە. ئەڵێ شەڵا نەبوایە بە دکتۆر شەڵا نەبوایە بە تیجار شەڵا نەبوایە بە شەڵا نەچوایە نازانم بۆ فڵانە شوێن بۆیە بەڕاستی تۆ خۆت ئەبێ جەخت لەوە بکەیتەوە من پێم وایە بەشێکی زۆری قوتابخانەکان، بەداخەوە بەشێکی زۆری سیستمی پەروەردە لەسەر لایەنی زانستی بنیاد نراوە، لەسەر لایەنی پەروەردەیی بنیاد نەنراوە. ئەمە ناڕاستگۆیەکی شاخدارە کە پەروەردە خراوەتە پێش فێرکردن. ئەمە بۆیە بە دایک و باوک ئەڵێم، بۆیە بە خاڵێکی خەتەر سەیری کەن. پێیان وابێ مناڵەکەیان بنێرن بۆ قوتابخانە و چوار سەعات لە کۆڵیان ئەبێتەوە شتێکی باشیان کردووە، بەڕاستی شتێکی باشە نەکردووە. بۆ لەبەرەی هێتەوە فێری دە جمێن بۆ ڕووی نایە لە پاڵتۆیا بیڵێ. بەڵام ئاگاو لێیە کاتێک کە لە یاری مۆبایلەکا بە ئۆنلاین نازانی لەگەڵ کێ یاریەکا ئەم جمێنانە بەکارێنێ یەعنی تۆ ئاگات لێ نیە مناڵەکەت لەدەست دەرچووە تێگەی بۆ ناچی سەردانی مەکتەبەکەی بکەی ئەگەر خراپە بۆ مەکتەبەکەی ناگۆڕی بۆ قسە لەگەڵ مامۆستاکانی ناکەی. باشە مامۆستا زۆر کات ئێمە خۆمان بە تاوانبار نازانین وەکو دایک و باوک ناڵێین بەڵێ خەتاکە ئێمەین کە مناڵەکەمان فێری ناڕاستگۆیی بووە فێری ئەم ڕەفتارە ناشرینە بووە زۆر کات دەڵێین مناڵەکەمان لە دەرەوە فێری درۆ کردن بووە لەگەڵ هاوڕێکانیا درۆی بۆ نمونە گوێی لێ بووە درۆی کردووە ئەمیش ئەڵێن فێری کوڕی ئەوە کوڕی بۆتەوە مەلاش درۆکە ئا ڕێز احترام بۆ مامۆستایانی واتە ئاینی دەکەن بە هەموو دەستە بەهانە. چەورەکە بە دەرەوەی خێزانەکە ئاسڕین نایهێنینەوە سەر خۆمان ئهمەیان تا چەند تاوانە تۆ کە خۆت بە خەتابار و خۆت بە هەڵە نەزانی بەرامبەر بۆ ئەو ڕەفتارانی کە کردوتە بەرامبەر بە مناڵەکە هەمیشە هەر سەرزەنشتی مناڵەکە خۆی بکەی. وەڵایی با من یەک نمونەی زۆر زۆر بەسیت بێنمەوە من یەم بۆم کەناڵە میوانم ئەگەر ڕەفتارێکی نەگونجاو ئینشاڵا کە شتی وا قەت ڕوونایە لەگەڵ منا بکرێ ئەو کەسە تاوانبارە کە منی دەعوەت کردووە دواتر کە ئێوە گفتوگۆم لەگەڵا ئەکەن ئەمە ئەمە بۆ دایک و باوکیش ئەمە ڕاستە یانی تۆ دواجار تۆ دایک و باوکی ئەم مناڵەی ئەم مناڵە ئەمرێ تۆ بەرپرسی لێی ژیانێکی هەیە تۆ بەرپرسی لێی شانازیەکی هەیە تۆ شانازی پێوەکەی بۆیە بەڕاستی خۆلادانە لەمە دامەزراوەی ئاینی تاوانبارەکەی دامەزراوەی پەروەردەی تاوانبارەکەی هەر شوێنێک تاوانبارەکەی لەسەرەوەی کە تۆ بەرپرسنی لێی تۆ ئاگات لێی نەبووە قوتابخانە خراپە هەموو هۆکارەکە خۆتی بۆ لەبەرەوەی دواجار تۆ بەرپرسی مناڵەکەی ئەخر تۆ بۆ بەرپرسی مۆبایلەکەتی کە هاک ئەکرێ یەک هەفتە بە دوایا ئەڕۆی ئەی بۆ بەرپرسی مناڵەکەت نی فێری وشەیەکی ناشرین بووە بۆ بەرپرسی گیرفانتی کە سەد دۆلاری لێ ونەبێ مەناعەتی نەیی بە تەلەفزیۆن ئەوەی سەیارەکەت لێ ونەبێ سەنەوی سەیارەکەت ئیجازەکەت تەسکەرەکەت چەنێ بە دوایا ئەگڕێی چونکە بە هی خۆتی زانی بە شوناسی خۆت بەس بۆ مناڵەکەت ڕەفتارێکی ناشرین فێرەبێ بە هی خۆتی نازانی من نازانم وەڵا من هیچ وەڵامێکم نیە بۆ بۆ دایکان و باوکان کە ئیلا پێیان بڵێم بەڕاستی تاوانباری یەکەم و کۆتایی ئێوەن بۆ لەبەرئەوەی کە تۆ لە پێنج ساڵی یەکەم کە لای خۆت بووە پەروەردەت نەکردووە کە ئەڵێی لە ڕەوزە بووە بۆ برتە ڕەوزە بۆ لای خۆت نەبوو کە ئیخەیتە قوتابخانە بۆ بەرپرسنی لەوەی کە لەگەڵ کێ هەڵسوکەوت دەکا بۆ نازانی مامۆستاکانی ڕاستە. کێیە ڕاستە. تێگەی یەعنی بە جۆرێک لە جۆرەکان ئێسە شکڵی گرتووە جار جار دایک و باوکان سەردانی قوتابخانەکەن ئەگینا ئەسڵەن ماوەیەک مۆدێل بوو باوک هەر ناچوو بۆ قوتابخانە نەچوو بۆ کۆبوونەی دایکان و باوکان دایک هەتاوەکو تا پۆلی نۆ چوو بۆ کۆبوونەی دایکان و باوکان باوکیش لە ئامادەیا ڕۆی بۆ کۆبوونەی یانی تۆ بۆ ناڕۆن بۆ هەردووکتان ناڕۆن ئەسڵەن ڕاست. زۆر زۆر ئەمە غەڵەتە بەڕاستی کە تۆ من نازانم هیچ بەهانەیەکم هیچ قسەیەکم پێ نییە تەنها ئەوەی باش کە ئەڵێم بەهانەیەکی باو ئەمە و دایک و باوک ئەمە پێی گرن. کۆمەڵێ خاڵی نەرێنیە کە ئەمڕۆ گفتوگۆمان لەسەر کرد کە هیوادارین بەرەو چارەسەر بڕوات چونکە ان شاء اللە ئەم گفتوگۆیانە بۆ دایک و باوک زۆر زۆر گرنگە بە چونکە مناڵ تەئکید. نایزانێت تۆ ئەبێ فێری بکەی مناڵ بە درۆ دڵنیایی. نازانێ ئەگەر ئەگەر کۆمەڵێ ڕەفتار و کۆمەڵێ گفتوگۆی جیاواز نەبێ کە فێری بێت.